ئەڵمانیا پەیامێکی باپەلە لەبارەی پێشمەرگە بڵاو دەکاتەوە. کۆنسوڵی ئەڵمانیا لە هەرێمی کوردستان پەیامی باپەلەی لەبارەی هێزەکانی پێشمەرگە بڵاو کردەوە و ڕایگەیاند پێویستە لە زووترین کاتا سەرجەم هێزەکانی پێشمەرگە یەک بخرێنەوە. دەژڵێت لە نزیکەوە بە دواداچوون بۆ پرۆسەی چاکسازی یەخسەوەی هێزەکانی پێشمەرگە دەکەیت. کلاوس ستریچەر، کۆنسوڵی گشتی ئەڵمانیا لە هەرێمی کوردستان ئاماژە بەوە دەکات بۆ ئەوەی پشتیوانیەکانی ئەڵمانیا وڵاتانی دیکە و هاوپەیمانی نێودەوڵەتی بۆ هەرێم بەردەوام بێت، پێویستە لە زووترین کات پرۆسەی خستنەوەی هێزەکانی پێشمەرگە جێبەجێ بکرێت. ئەڵێت لە نزیکەوە بە دواداچوون بۆ پرۆسەی چاکسازی یەخستنەوەی هێزی پێشمەرگە دەکەن. واگرونە چالاکیەکانی چەکدارانی داعش بەردەوامیانەیە و هەرێمیش پێویستی بە هێزێکی یەکگرتوو دەبێت و پێویستە هێزەکانی پێشمەرگە لەسەر ئاستی هەرێم یەک بخرێنەوە و هەماهەنگیان لەگەڵ هێزە ئەمنیەکانی عراق وەک فەرماندەی ئۆپراسیۆن ناوبەشەکانە بێت. کۆنسوڵی ئەڵمانیا جەختی کردوێتەوە لەسەر ئەوەی بەرپرسانی هەرێم پێویستە بە زووترین کات پرۆسەی چاکسازی یەخستنەوەی هێزەکانی پێشمەرگە جێبەجێ بکەن بۆی پشتیوانی سەربازی و لۆجستی ئەڵمانیا و هاوپەیمانانی دیکە بۆ هەرێم بەردەوام بێت.